سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵی کورد فاملی. فیلمی ئەمجارەمان لەسەر یەکەمین پاکسازییە کە لە ساڵی 2008 دا ڕێکخراوی NNFA ڕەزامەندی لە کۆنگرێسی ئەمریکا وەگرت بۆ ئەوەی تاقیکردنەوەیەک لەژێر ناونیشانی پاکسازی ئەنجام بدات کە لە ڕۆژی پاکسازیدا بۆ ماوەی 12 کاتژمێر ڕێکدا شارێک چۆڵ دەکرێت و لەو شارەدا نە پۆلیسی لێ دەبێت نە بەشی فریاکەوتن و لە ماوەی ئەم 12 کاتژمێرەدا ئەوانەی تاقیکردنەوەیان ڕێگای پێدەدرێت ڕۆحی خۆیان پاک بکەنەوە ئەویش بەوەی کەس هەقی نەیە بەسەریانەوە. ئیتر لەم ڕۆژەشدا کوشتن و دزیکردن ئاساییە و لێدان و تێهەڵدانیشدا ئاساییە. ئەوەی بە خەیاڵتدا دێت لە خراپیدا لەم ڕۆژەدا ئاساییە و کەسیش لێپرسینەوەی لەگەڵدا ناکرێت. لە سەرەتای فیلمەکەماندا دکتۆر ئەبچێڵ دەبینین کە یەکێکە لە سەرپەرشتیارانی ئەم پڕۆژەیە کە پڕێتی لە تاوانبار و بەکارهێنەری مادە کحولیەکان، هەروەها بەشداریش دەبێت لەم پڕۆژەیە کەوا دوای تەواوبوونی پڕۆژەکە بڕی 5000 دۆلار وەردەگرێت. دوای ئەوەش عەدەسەی تایبەت دەدرێتە بەشداربووان بۆ ئەوەی شەوان بە باشی ببینن و شتەکانیش تۆمار بکەن و بشزانن لە کوێن و چی دەکەن، هەروەها ئەوەشی کەسێک بکوژی لەم ڕۆژەدا و خۆشی نەجاتی ببێ ئەوا پارەیەکی ئێجگار زۆر وەردەگرێت. کەسایەتیە سەرەکیەکانی ناو ئەم فیلمە. سەرۆکی دەستەیەکی مافیایە بە ناوی دیتمیری و خۆشەویستە پێشوەکەشی کە ناوی مایەیە و برای ئەم کچەش ناوی ئازیایەیە کە بە سەر چوارگۆشە بانگی دەکەن. دوای ئەوەش خەڵکی ئەم شارە ئەبینین کەوا بەشێکیان ناڕازین لەوەی کە حکومەت لەگەڵیاندا ئەکات بەڵام حکومەت حیسابیان بۆ ناکات و ڕاستە ئەوان خۆپیشاندانیان کردووە دژی ئەم پاکسازیەن بەڵام کەسانێک هەن چاوەڕێی ئەم پاکسازیەن بۆ ئەوەی ئەوەی لە ناخیاندایە دەری بکەن. NNFA پێش دەستپێکردنی پاکسازیەکە لەولاوە خەریکی کۆکردنەوەی تاوانبارەکانە بۆ ئەوەی پارەیەکی باشیان پێ بدات بۆ ئەوەی لە ڕۆژی پاکسازیدا خەڵکانێکی باش بکوژن. دیارترین کەسیش لەناو تاوانبارەکان کەسێکی ناتەواوە کە ناوی سکلەتوڕە. دواتر سکلەتوڕ دەبینین کە چاوی بەسەر چارگۆشە دەکەوێت و ئەبێتە دەنگە دەنگیان و سکلەتوڕ لێی ئەدات و ئەڕوات. پێش ئەوەی ڕووداوەکان دەست پێ بکات دیتمیری پیاوەکانی خۆی کۆدەکاتەوە پێیان دەڵێت نەکە لەم شەوەدا بمرن و هەموو هەوڵێک بدەن تا لەم شەوەدا بە زیندوویی بمێننەوە چونکە ئەگەر ئێمە بمرن من پارە لەدەست دەم ئەمیش بۆ ئەوەیە کە حکومەت چاویان نەکەوێتە سەریان و ئەمانیش بە نهێنی بمێننەوە تاوەکو دوای پاکسازیکە میاش بە شەڕەکەی برای دەزانێت، بەهۆیەوە دەچێتەوە بۆ لای دیتمیری کە سەرۆکی مافیاکانە و پێشی دەڵێت، چۆن دەهێڵیت براکەی من لەلای تۆ خەریکی فرۆشتنی مادەی هۆشبەر ببێت؟ ئەویش خۆی لە مەسەلەکە دەدزێتەوە و باوەشی پێدەکات و دەڵێت، هەر کەسێک وای لێ کردبی خۆم تەمبێ ئەکەم و بەخۆم ئەزانم چی لێ ئەکەم، بەڵام کچەکە پێی دەڵێت، بەهۆی تۆوە زۆر کەس ئازاریان پێگەیشتن و مردوون و تووشی کێشەش بوونەتەوە. و کوڕەکەش پێی دەڵێت ئەگەر ڕێگایەکت لایە بۆ ئەوەی ئەو کێشانەم پێ چارەسەر بکەم ئەوە پێم بڵێ. ئیتر گفتوگۆکەیان تەواو دەبێت و کاتی پاکسازیەکەش تا دێت نزیکتر دەبێتەوە و میاش دەچێتە بۆ ناو کەنیسە بۆ ئەوەی لەگەڵیاندا بمێنێتەوە. ئەوانەی کە نایانەوێت بەشداری ئەم تاقیکردنەوە بکەن دەبێت خۆیان لەناو کەنیسە بهێڵنەوە بۆ ماوەی 12 کاتژمێر، کاتەکەش زیاتر نزیک دەبێتەوە بەڵام خەڵکی دەرەوەی ناوچەکە دوودڵی دایان گرتووە هەر بۆیە حکومەت دێتە قسە و ئەڵێت ئەم ڕووداوە ئەمریکا بە تەواوی دەگۆڕێت و بەهێزترمان دەکات تەواو کاتی پاکسازیکردن دەست پێدەکات هەمووشیان چاویان لەسەر دوورگەکەیە بۆ ئەوەی بزانن چی ڕوودەدات لەسەری ئیتر لەگەڵ دەستپێکردنی پاکسازیەکە سەر چارگۆشە عەدەسەکە لەچاو دەکات و ئەچێتە دەرەوە بەدوای سکلێتۆر دەگەڕێت تاوەکو تۆڵەی خۆی لێبکاتەوە بەڵام ئەو کاتەی کە ئەچێتە دەرەوە کەس نابینی هەر ئەوەش توشی دوودڵی و ترسی دەکات بەڵام دوای کەمێک سوڕانەوە ئەوا چاوی بە کۆمەڵە کەسێک دەکەوێت کە خەریکی تاڵانکردنی دوکانێکن و لەم کاتانەشدا یەکەمین کاری کوشتن و کاری پاکسازی دەست پێدەکات کە سکلێتۆر دەبینین پەلاماری کەسێک دەدات و دەیکوژێت کە کەسەکەش خەریکی دزینی پارە بوو و لەولاشەوە سەر ماینکرافت چاوی بە برادەرەکانی ئەکەوێت ئەویش برادەرەکانی کۆدەکاتەوە بۆ ئەوەی بچنە ئاهەنگی پاکسازی ئەم ئاهەنگەش بەس گۆرانی وتن و سەماکردنی تێدایە بەڵام خۆشیەکانیان تا سەر نابێت سکیلەتور دەگاتە ئاهەنگەکە و دەست دەکات بە کوشتنی ئامادەبووان و خەڵکەکەش لەگەڵ بینین دیمەنەکە دەست دەکەن بە هات و هاوار و ڕاکردن لە شوێنەکە و سەر چارگۆشەش دێتە بەرامبەر سکلەتوڕی و دەمانچەکەی لەسەر نێوچوانی دادەنێت سکلەتورش دەڵێت ئەگەر پیاوی ئەوە ئەمکوژی. بەڵام سەر چارگۆشە خۆی بە پیاو نازانێتن و مۆدی ڕاکردن دادەگرسێنێت و لەو ناوە هەڵدێت دوای ئەوەی هەڵدێت خۆی ئەکاتە بینایەکی چۆڵ و کۆن بەڵام لەوێشدا کۆمەڵێکی تری لێ بوون کە دەیانویست خەڵکی بکوژن ئیتر سەرچارگۆشە بە تاوی دەترسێت هەر لە ترسانیش تەلەفۆن بۆ خوشکەی دەکات ئەڵێ فریام کەوە تا ماڵم بە قوڕ نەگیراوە ئیتر ئەویش شوێنەکەی خۆی پێ دەڵێتن و خوشکەشی لە کەنیسە دێتە دەرەوە تا فریای براکەی بکەوێت لەولاشەوە دیمیتری لەگەڵ دوو کچ دەبینین کە خەریکی ڕابواردن بوو دەیویست ئەم شەوە هەر بە ڕابواردن بباتە سەر بەڵام دوو کچەکە هێرش دەکەنە سەری بەڵام دیتمیری ئەتوانێ دوو کچەکە شەقدڕێن بکات لەوانیشەوە دەزانێت کەسێک بە ناوی کاپیتەڵەوە ئەوانی بەکرێ گرتووە هەتاوەکو دیتمیری بکوژن. ئیتر دیتمیریش بەوە زۆر توڕە دەبێت، پیاوەکانی هەم کۆدەکاتەوە و ئەشتوان کەپیتاڵ بگرن و بیکوژن. لەو شەوە میا ئەگاتە شوێنی براکەی، بەڵام کەسێک لە دواوە پەلاماری ئەداتن و خەریک بوو کە بیکوژێ و لەو کاتانەشدا براکەی بەدیار ئەکەوێ و یەک چەقۆی لە پشتی کابراوە ئەنێت. ئەم دوانەیش یەکسەر ڕادەکەن لەوێ بەرەو کەنیسەکە دەڕۆن، بەڵام ئەو کاتەی کە ئەگەنە کەنیسەکە تووشی شۆک دەبن کە دەبین کۆمەڵێکی سەیر هاتوون بەبێ ڕەحمانە سەرجەمی ئەوانەی ناو کەنیسە دەکوژن و لەو کاتانەشدا دوو برادەری میا و کچێکی دانەیەکیان دێت بۆ لایان کە هەموویان ئەچن بۆ ماڵەکەی نایا و لەوێشەوە خۆیان دەشارنەوە. لە بنکەی NNFA دکتۆرەکە ئەبینن کە لەگەڵ کەسێک قسە دەکات بە ناوی ئاڕوڵەوە کە ئەمیش هەر بەشدارە لەم پڕۆژەیەدا. دکتۆرەکەش دەڵێت پارەیەکی باشم داوەتە کۆمەڵە کەسانێک تاوەکو بچنە ناوچەی هەژارنشینەکان و لەوێشەوە هەموویان بکوژن. بەڵام ئاڕوڵ زۆر لەوە ناڕازی دەبێت بۆیە هەر لەو شەوەدا ئاڕوڵ بە نهێنی دکتۆرەکە دەکوژێت و لەولاشەوە سەیارەیەکی بەکرێگیراوەکان خۆی دەکێشێت بە سەیارەکەی دیتمیری و پیاوەکانی و کاتێکیش دیتمیری هەڵدەستێتەوە دەکەوێتە گیانی پیاوەکان و هەلە هەلەیان دەکات و دیتمیریش سەری لەوە دەسوڕمێ کەوا چۆن شتی وا ڕوویداوە هەموو پیاوەکانیشی کۆدەکاتەوە و سەرجەم ئەو دەستانە دەکوژێت کە پەیوەندیان بە کارەکەدا هەبووە. و ئەشتوانن ژمارەیەکی ئێجگار زۆریان لێ بکوژن و ئەشتوانن کۆمەڵە کەسانێکی باش ڕزگار بکەن، بەڵام خۆشیەکەیان زۆر بەردەوام نابێت، دوای ئەوە کۆمەڵێک درۆن بە چەکەوە دێن سەرجەم هاوڕێکانی دیتمیری دەکوژن، بەڵام دیتمیری خۆشبەختانە نامرێت و بە تەنها ڕزگاری دەبێت، بەمەش زۆر توڕە بوو و دیتمیری خۆشی ئەمات دەکات تاوەکو هەموویان لەناو بەرێت و لەو کاتانەشدا میا پەیوەندی بە دیتمیری دەکات تاوەکو لە حاڵی پرسێ و دیتمیری پێی ئەڵێت ئاگاداربن دەستەیەک دێن بۆ بیناکەی ئێوە ئەوەشی لەناو بێت ئەوە ئەیکوژن هەر بۆیە میا و هاوڕێکانی هەرچیان دەست کەوت خستیانە بەر دەرگاکە پیاوەکانی حکومەتیش خۆیان دەکەنە بەناو بیناکەوە ماڵ بە ماڵ ئەگەڕێن و هەرکەسێکیان ببینابایە ئەوە ئەیانکوشت و بەڵام دیتمیری ئەگاتە ئەوێ و جەماعەتێکی باشیان لێ ئەکوژێت و لەم کاتانەشدا دوو لە بەکرێگیراوەکان دەچنە ناو ماڵەکەی نایەو و لەوێدا ئەچنە ئەو ژوورەی کە ئەوانی لێبوون و شەڕیش لە نێوانیاندا دروست دەبێت، ئەوانیش دەتوانن بە سەرکەوتوویی هەردوو دانەیان بکوژن و لەو کاتانەشدا پیاوی سێیەم دەگاتە ئەوێ کە خەریک بوو هەموویان بکوژێت، بەڵام دیتمیری دێت ئەویش دەکوژێت و ئەوانیش دەپارێزێت، بەڵام شتەکان بەوە تەواو نابێت، سەرجەم بەکرێگیراوەکان دەگەنە ئەوێ و بەتەماش بوون یەک ئارپێچیان پێوە بنێ بە یەکجاری هەموویان بکوژێت. بەڵام لە دواوە سکلەتۆر دەگاتە ئەوێ و هەندێکیشیان لێ ئەکوژێت، بەڵام کوشتنەکانی بەردەوام نابێت، هەر لەوێ گوللەباران ئەکرێت و دیتمیری ئەم هەلە بەکاردەهێنێ کە سیفۆڕێکیان بۆ فڕێ دەدات و دیتمیریش ویستی تەقەی لێ بکات بەڵام نەیتوانی و نەیپێکا و پیاوە بەکرێگیراوەکان تەقە لە دیتمیری دەکەن و برینداری دەکەن، بەڵام دیتمیری هەر کۆڵ نەدات و دووبارە تەقەی لێ دەکاتن و بۆ جاری دووەم دەیپێکێت، بۆیە تەواوی جەماعەتەکەی دەکوژێت و جەماعەتەکەی خۆشی ڕزگاریان دەبێت. و گوێیان لە زەنگی کۆتایی پاکسازیەکە دەبێت و خەڵکیش لە ماڵەکانیان دێنە دەرەوە و تەماشای دیتمیریان دەکەن وەکو وابێ کەسێکی پاڵەوان بێ، هەر ئەوانیش هەمووانی لە مردن پاراست و هەمووشیان پێکەوە یەکیان گرت تاوەکو دژی ئەم پاکسازیە ببنەوە و کۆتا دیمەنیش دەبینین کە ئاڕوڵە و ڕائەگەینی کە بیرۆکەی پاکسازیەکە سەرکەوتوو بوو بۆ ساڵی داهاتوو لە سەرانسەری ئەمریکا ئەنجام بدرێت. بەم شێوەیەش گەیشتینە کۆتایی ڤیدیۆی ئەمجارەمان ئەگەر بابەتەکەت بە دڵ بوو لایک و subscribe م بکە بۆ هەر ڕەخنە و پێشنیارێکیش لە comment بۆمان بنووسە. خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو. ئاوەکە بخنکێنێ و ئامێرە پیرۆزەکەشی بە دەستی گرتووە کە دەبینێت ئامێرەکە بەتاڵە بەڵام ئایرن خوێنەکەی لە دەمیدا هەڵگرتووە و خوێنەکەی دەپڕژێنێت بە دەموچاوی بەهۆی ئەمەشەوە دەرگاکە شەیتانەکە ڕادەکێشێتەوە و سەر لە نوێوە دەرگاکە لەسەر شەیتانەکە دادەخرێت دوای ئەم ڕووداوانەش ڕانچی دانی بەوەدا نا کە ناوی ڕاستەقینەی خۆی مۆریسە.